لە نێوان ئێران و ئەمریکا کە ئێستا لە خۆرهەڵاتی ناوەڕاستە، هەست دەکەی نفوسی کامیان زیاترە؟ ئێران. ئەمریکا چیە؟ کابرایەکی غەریب، نامۆ، فکری غەریبە، ئەخلاقی نامۆیە، سیاسەتی عودوانیە، لە قازانجی ئیسرائیلە، سەنگەرێکی دوژمنە، بە ئیحتیلال دێتە ناوچەکە و عەسکەری و فەنتاهینی عەسکەری تاریای خۆی و شەقاوەتی و شیکاغۆ. ئێ ئێران وەکو فیسکەی مارەی بڕێ بە خشکەی مار هاتۆتە ناو وردە وردە کونی کردووە چۆتە ئەولا وەختێک ئەزانی برا بەڕێزەکەم مەجموعەیە برای ئێمە گیران لە ئێران 58 مانگ و 19 ڕۆژ لە زیندانی ئەوین و قەلعە حەسار و قزل قەلعە و قرنتێنە بوون 58 مانگ و 19 ڕۆژ کە ئیتڵاعات ئیجباری کردن وتی باشە ئێوە بۆ ئیشمان لەگەڵ ناکەن یەکێکیان وتی باشە ئیشتان لەگەڵ ئەم یەکە بە ئومێدی ئەوەی کە دێتە دەرەوە فێڵیان لێ بکا خۆی بشارێت وتیان باش ئەچیتە هەولێر لێو ڕێگات بۆ تەرتیبەکەین التحاق بە مقاومەوە بکەین بۆمان بێنە چێ چێ سەرپەرشتی مقاوماکات پشەرە ناویشە لە گروپەکان هێنانە بۆ هەولێر ئەوە هەولێر حکومی پارتی و پاراستنە پاراستن کە متابەعەی مووی ڕیشی زەلامێک ئەکا کە هاتە دەرەوە تەقریرێک ئەنووسرێ ئەوە یەکێک مووی ڕیشی هاتۆتە دەرەوە هەموو شتێک ئەزانێ ئەم ئیتلاعاتی ئێرانی کابرایان هەنایە بۆ هەولێر چووە ناو خۆی یەکەم جار چووە ناو ئەوان ئەو خەتەی کە ئەوان پێیان وتبوو دوای هاتەوە خۆی ون کرد ئێران ملی گرت و لە هەولێر و بردیەوە بۆ زیندانەکە بابا حوکمی پارتیە حوکمی طلاعاتە ئەنجا ئەمە لای پارتی وایە لای یەکێتی دەرگا کراوەیە چونکە لە 1997ەوە ڕێکەوتنێکی استراتیژی لە نێوانی ئێران و یەکێتیە هەیە تی ڕقەمی ئێرانە لە معادلەی کوردایەتی. یعنی ئێران بەهێزترە؟ بەڵێ بەڵێ گومانی بەس بەڕای تۆ بەڕای تۆ لە نێوان ئەمریکا و ئێرانە هەرێمی کوردستان پلیشاوەتەوە نا پلیشاوەتەوە مەسەلەیەکی عەرەبیە لەگەر دوو فیل دوو فیل شەڕیان بوو هەر جیاپانە بێت خۆ ئێستا هەر ئێمە پان بووینەتەوە شەڕی چاڵدێرانە بە شێوەیەکی تر کە 1514 شەڕی چاڵدێران لە نێوانی عوسمانی و سەفەویەکانە بوو هەر کورد زەرەری کرد. ئەم مێژوو دووبارە بۆ؟ بەڵێ هەریەکە گەڕایەوە جەبهەی خۆی و دەوڵەتی خۆی و تەسمیماتی خۆی و بەقوت بوونەوەی خۆی لەو بەینە ئەوەی پلیشایەوە جیایەکە بوو ئێمەش لەو بەینە پلیشاوینەتەوە یعنی معقولە ئێستا ماستی یۆنان یۆنان خۆی ئیفلاسی کردووە حکومەت ماستی یۆنان بێ منافەسەی ماستی هەولێر بکە لە ناو هەولێرە تۆ گەنمە تەڕەکاڵی شارەزوور ئێستا قوڕبەسەرە پێی نافرۆشێ لەبەر تەماتەی ئێرانی. یعنی ئەگەر پرسیارەکە بۆ بڵێم بڵێم ینی هەرێمی کوردستان وەکۆ دەسەڵاتەیە ینی پەیوەندی لەگەڵ چێ زیاتر بکە باشترە؟ هەر لەگەڵ ناوچەکەی خۆی بیکە لەگەڵ ئێرانیش بیکا پێم باشترە وەک لە ئەمریکا بەس خۆی تەبعەن خۆ بە قسەی ئێمە نابێ پارتی ستراتیجێکی ستراتیجیەتێکی 50 60 ساڵەی لەگەڵ ئەمریکا و غەرب هەیە لە خۆمە ناقرتێنێ ناشتوانێ بیقرتێنێ. مامۆستا ئەڵێ ئەو قسەیە زیاتر هی دەوڵتە عەرەبیەکانە کە ئەڵێن هیچ کورد نییە وەڵا هی پەیوەندی دەوڵەتی لەگەڵ عەرەبی ئیسرائیل نییە و کاکە گیان ئیری ئیلیاف لە موزەکەراتی خۆیان نووسیوێتی و ئەندامی کنێستی ئیسرائیلی بوو کە چۆن هاتووە بۆ کوردستان و مەلا مستەفای چۆن بینیوە و چۆن ئەو کاتە سەرەتانی پووچی بوو و من بۆ خۆشم زابتی ئیسرائیلیم بینی ئەو کاتە ساڵی 1974 پێشمەرگە بووم کە هاتن سام ستەیان تاقی کرد سام سەبعەیان تاقی کردەوە کە لەسەر شانە تەقێنرێ. خۆشم بینی من لە گەرووی بێشە هاتن لە تەنیشت ئێمەشەوە تەقانیان ساڵی 1974. ئەوە کۆن زۆر کۆنە کۆن بە هەر حاڵ خۆ عیلاقات ئێستا بە قوەتر بوو خۆ ئیسرائیل گەورەتر بوو پارتیش زیاتر پێویستی پێیەتی. باشە ئەگەر دەوڵەتێکی کوردی بەوە بێ کە پەیوەندی لەگەڵ ئیسرائیل بکەن هیچ قەی چێکە؟ هیچ هیچ عیلاقە هیچ شتێکی نییە جا خۆ نا پێت ڕات چۆنە یانی بەس پەیوەندیەک بەس نا پەیوەندی من لەگەڵ ئیسرائیل یەکەم یەکەم تەبعەن وەکو موسڵمانێک پێم باش نییە هیچ جۆرە عیلاقەیەک لەگەڵ دوژمنکارێتی ئیسرائیلە چونکە ئیسرائیل بەشەر نین تۆ ئاگات لەو هەموو دڕندایەتی و دوژمنکارێتیە بەرامبەر بە ئینسان ئەیکەن هەرۆکو ئینسان تۆ ئاگات لە شەڕی غەزەیە ئەوەی کە ئیحساسی ئینسانیەتی هەبێ بێ هەست پێ بکە چ جەریمەیەکە بەرامبەر بە غەزە ئەکرێ لەبەرەوە تەبعەن من وەکو مسلمانێک بە تەئکید خۆ لە تەرفی ئیسرائیلا نابم بەڵام فەرز ناگەر کورد دەوڵەتێکی هەبوو دبلۆماسی عیلاقی لەگەڵ ئەوا بوو ئێ وەکو دبلۆماسیەتی تورکیا وەکو میسر وەکو ئوردن وەکو ئەوانی تر کە عیلاقیان لەگەڵی هەیە ئیسرائیل دەوڵەتێکە وجودی هەیە بەڵام ئەمە خۆ هەروە ئاسان دروست نابێ بەس بۆ خۆی هەیەتی یعنی ئێستا دەوڵەتی جنوبی سودان دروست دەبێت یعنی لەگەڵ دروست بوونی و ئیسرائیل سەفارەتێ بکاتەوە خۆمە ئیشی هەفتەیەک نییە وانە ئەمە ئیشی ساڵانێکی تولانیە. کە پەیوەندیان لەگەڵ یەکتر هەبوو. ئێستا ئەمەش هەر وەهایە.